محەممەد عەلی تەمەن حەوت ساڵ کە لە شاری بۆرسای باکووری خۆرئاوای تورکیا لەدایک بووە، هەر لە زگماکەوە هیچ کام لە قاچەکانی و لە ئانیش بەرەو خواری دەستی چەپی نەبووە. ئەو هەوڵ دەدات بە هاوکاری خانەوادەکەی لە ڕێگەی مەلەوانیەوە ئەسپی خۆی تاو بدات. محەممەد عەلی کە بە تاکە دەستێکی لە ماڵ و قوتابخانە کارەکانی خۆی ئەنجام دەدا، دایکی قاچی دەستگرتی بۆ دەبەستێت و بە دارشەق دەچێتە قوتابخانە. محەممەد عەلی لە پۆلی یەکەم لە قوتابخانەی بنەڕەتی دەخوێنێت و هەموو ڕۆژێک بە چەپڵ ڕێزان لەلایەن هاوڕێکانیەوە پێشوازی لێدەکرێت. ناوبراو بەهۆی ناتەواوی ئەندامەکانی جەستەی وێڕای ئەوەی نمونەی وەک ئەو بە دەگمەن دەبینرێت، بەڵام ماوەی 3 ساڵە هەفتەی 4 ڕۆژ بەشداری لە خولی وەرزشی مەلەوانی دەکات. محەممەد عەلی کە بە سەرپەرشتی ڕاهێنەرەکەی دەستی بە مەلەوانی کردووە، سەرەتا لە چوونە ناو ئاو ڕاگرتنی هاوسەنگی خۆی ترساوە، بەڵام ئێستا خەون بەو ڕۆژەوە دەبینێت کە ببێتە یەکێک لە پاڵەوانەکانی وەرزشی مەلەوانی. ئەو منداڵە خاوەن پێداویستی تایبەتە دەڵێت هەست دەکەم بە مەلەکردن ئارام دەمەوە، بە چوونە ناو ئاو هەستێکی خۆشم لا دروست دەبێت، لەنێو ئاودا سەرەتا یاری دۆلفین دەکەم، بۆ ئەمە تەنها پێیەکانم بەگەڕدەخەم، دواتر مەلە باسکە و مەلە پشتە دەکەم. دایکم بە ئۆتۆمبیل دەمهێنێتە ئێرە، ڕاهێنەرەکەم زۆر خۆش دەوێت و زۆر هاوکارمە. دەشڵێت خوا یار بێت بەشداری لە پاڵەوانێتیدا دەکەم و یەکەم دەبم. گوڵای بیجەر، دایکی محەممەد عەلی، بە ئاماژەدان بەوەی محەممەد منداڵی دووەمیانە و بەهۆی ئەوەی لە یادی مەولوودا لەدایک بووە، ناویان ناوە محەممەد. ڕاهێنەر قادر گوڵ لەبارەی تواناکانی محەممەد عەلی دەڵێت ئاتوونەتە ئاستێک کە خۆمان بۆ پێشبڕکێ ئامادە بکەین. محەممەد ساڵێک و 6 مانگ بۆ 2 ساڵی دیکە مافی بەشداری لە پێشبڕکێ مەلەوانیدا دەبێت.